بەرپرسی کۆمەڵەی ئافرەتانی کوردستان لە گەرمیان باسەوە دەکا کە بێهێزی پێگەی ئافرەت لە حکوومەتدا چی لە عێراق و لە هەرێمی کوردستان بۆ تۆهۆکارێک بۆ ئەوەی توند و تیژەکان بەرامبەر بە ئافرەتان ڕوو لە زیاد بوون بکات. طبعا كوزارة هيج وزارة هي أوي نبو تايبت بي بأفرتان كأفرتا كان رولي أفرت ببيننو داكو هي كان لسر ما فكاني أفرتو بو داخوازي كان يان جيب جيب كان لهاريمي شو العراقيش همان شيوية تندو تيجي برام بر بأفرت ليا كويتوا دو أكوتني كو ملغاي ليا كويتوا دوخي أفرتان لەژێر سای حکوومەتی ناوەندا لە دۆخی ئافرەتانی هەرێمی کوردستان باشتر نییە لە ژێر سای حکوومەتی هەرێمی کوردستاندا. پەرلەمانتارێکی کورد لە بەغدا ئاماژە بەوە دەکا کە هەوڵێکی زۆریان داوە ئەنجومەنێکی خانمان دابمەزێنن هاوشێوەی ئەنجومەنی خانمانی هەرێمی کوردستان، بەڵام ئەو هەوڵی ئەوان لە نێوەندی پەرلەمانی عێراق سەری نەگرتووە. بەتایبەتی لە ناو عێراقا و بە هەرێمی کوردستانیشەوە ڕەنگە هەرێمی کوردستان هەندێک مؤسساتی حکومی هەبێ یاخود ئەنجومەنی باڵای خانمانی هەبێ، بەڵام نتوانراوە کارێکی سەرەکی بۆ ژنان بکرێواتە بەرنامجێکی دەولی بێواتە ستراتیژیە کە هەبێ لە ناو دەوڵەتەکەتا بۆ ئەوەی چۆن بارودۆخی ژنان چاکوێ. بەتایبەتی لە عێراقا پێشتریش کە وەزارەتەکە هەبوو وەزارەتی دەوڵەت بوو بۆ کاروباری ژنان، بەداخەوە کە داخرایمە چەند جارێک واژۆمان کۆ کردەوە کارمان لەسەرەوە کرد کە ئەنجومی باڵای خانمان دابمەزرێنێ لە عێراقا، چونکە لە بەرەوەی کاتێک لە ئێستایەتەوە هەر کێشەیەکی هەبێ ژنان، هیچ کاتێک بەقەدر ئێستا لە عێراقا ژنان وەزیان خراپ نەبووە، چونکە ژنانت هەیە وەکو ژنانی یەزیدی بە ڕۆژانە ئەوانە اقتصاب کراون و بازرگانیان پێوە کراوە. ژنان لە ناو عێراقا بە شێوەیەکی گشتی لە هەموو ڕۆکانەوە ڕۆژ بە ڕۆژ سوکایەتیان پێکرێت. لە بەرەوە ئەمە قورسە، تەنها حکوومەت لە کۆتاییە ئەتوانم بڵم بەڕێوەبەرایەتێکی پچکۆلەی داناوە کە ناوی ناوە تەمکینی مەرئە، کام بەڕێوەبەرایەتی مدیرەکەی دەسەڵاتی مدیرێکی ئاسایی هەیە. لەبەرەوە ئایا ئەتوانێت هەموو ئەم کێشە قورسانەی دوای مسڵ کێشەی ژنان ئەم بەڕێوەبەرایەتی چاکی بکات؟ ئافرەتان لە هەرێمی کوردستان و عێراق سەرباری ئەوەی باجی دابونەریتی سەپێنراوی کۆمەڵگە دەدەن هاوکات قوربانی دەرێکی سەرەکین لە جەنگی سەپێنراوی دەوڵەتی خلافەت ئیسلامی ناسراو بەداعش، بەڵام لەلایەن حکوومەتی هەرێمی کوردستان و حکوومەتی ناوەندەوە ئاوری جدی لە نیوەی کۆمەڵ نەدراوەتەوە. بڕیار محەممەد کەناڵی ڕێگا گەرمیان.